بله. Li deşta Mosil û li mîhwerê Xazir ku piştî hêzên Pêşmergeyê neh gundên Şebek û Kakeyiyan kontrol kirîn, dehan tonêlên çekdarên Dewleta Îslamî hatin aşkerakirin ku hinek ji wan nefeqan bi dirêjahiya 100 metran hatibûne kolan. Wekû hîn dibînin ku ev tonêle gelek cêwaztir in ji ewan tonêlên li devera Şengalê hatine dirustkirin, ji ber ku bi şêwekê rêk û pêk û endazyarî hatine dirustkirin. ئێرە ئەو شوێنەیە، ئەو نەفەقەیە، لێرەوە خۆڵەکەیان بردووتە سەرەوە، بەو ئامێرە خۆڵەکەیان بردووتە سەرەوە، کە بردووتیانە سەرەوەش لەسەرەوە نەیان بردووتە دەرەوە، لە ناو غورفەکان ناو خانیەکانیان دایان ناوە، حتا خانی هەیە تا بن سەقفی خۆڵیان تێ کردووە بۆ ئەوەی ئەو خۆڵە لە دەرەوە خەڵک نەیبینێ، خەڵکی گوند یا کەسێک ڕەت بێ، یان ئەوەی ئەگەر شتێک ناحەزێک لە ناویان دوژمنێک ینی جاسوسێک هەبێ لە ناویان معلوماتەکان ببەنە دەرەوە. هەموو خۆڵەکان لە ناو غورفەکانە هەڵڕژاندووە، هیچی نەبراوەتە دەرەوە. ئێستا دەچین غورفەکان دەبینی هەموو کەوا تا بن سەقفەکە خۆڵیان تێکردووە، ئەو خۆڵەی لێرە هەموو لەوێدان. Dê hêta zanîn ku ev tonêle bo veşartina çekdarên DAIŞ hate bikarînan. Demê firokên hevpeymanan hatin û çûn li esmanê ewê deverê dikir. بە چەند شێوازێک لێ دەدەن، ینی لە هەر میحوەرێک و لە هەر شەڕێک و شێوازەکانی خۆیان دەگۆڕن. ئێستا لە شنگال ئەوە ئەو تونێلەین کە لایاندا بوو جیاواز بوون لەگەڵ تونێلەکانی ئێستا. ئێستا ئەو تونێلانە وەکو خانیەکە لەو بنەوە بۆ خۆپاراستنە، بۆ حەوانەوەیانە، بۆ جموجۆلیانە کە توانن لە نقطەیەکی هێزی پێشمەرگە بدەن لێرانەوە دێن، چونکە ئەوان ناتوانن بە ئەشکرا جموجۆڵ بکەن. لە بەهێزی پێشمەرگەی کوردستان و لە بە فڕۆکانی هاوپەیمانە زیاتریش ئەو تونێلانە بەو ئەسیرانە لێدن کە لە مووسڵ بەدەستیان دەکرد، وەکو ئەو جێشی عێراق و کە تۆبیان دەکرد، ئان شورتەیەکە ئان عەرەبێکە کە دێنن زیاتر بۆوان لێدن بۆ ئەوەی خۆیان پێ بشارنەوە بۆ خۆپاراستنیان لە هێزی پێشمەرگە. Çêkirina tonêlan ji bal çekdarên DAIŞ ve bûye diyarde. Lewma îro li mîhwerê Xazir û li gundê Miftî çend tonêlek hatine dirustkirin bi dirêjahiya pitir ji 100 metran. Ev tonêla hîn dibînin yek ji wan tonêla ye ku çekdarên DAIŞ dirust kiriye. Dirêjahiya wê pitir ji 100 metra ye. Kawa Omer, Dengê Amerîka, Deşta Mosil, mîhwerê Xazir.